دانیشتوانی بەشێک لە گەڕەکانی ناحی شۆرشی سەربەخزای چەمچەماڵ نیگەران لە دواکەوتنی پرۆژە خزمەتگوزاریەکان و داوا دەکەن و پرۆژانی لە بەرنامەدان تەواو بکرێن. حکومەت پرۆژە ئەکا پرۆژەی زۆرشی کردووە لەم ناحی شۆرشە، بەڵام تاخیر دەبێ، کەم تەرخەمە بە دواداچوونی نییە، لیژنەی چاودێری نییە لە ئیشەکانی خۆی کۆڵێتەوە، خەڵک بێزارە بێ لەو کاتەیە. ئامەیەکێکە لە پرۆژەکان کە قیرتاوکردنی بەشێکە لە ناحی شۆڕش قیرتاوکردنی ناوچەیەکە لە قەرەنجیرەکان سەرەتای دەستپێکردنەکەی ڕۆژی دەستبەکاربوونی لە مای نۆیە و تا ئێستا هیچی لە ئەم ناوچەیە نەکراوە، تا ئیشی تیان نەکراوە. قیرتاو بۆ زۆربەی شوێنەکان کراوە، بەس بۆ ئەم مەجموعەیە نەکراوە. هیوادارم ئەمجارە ئاوڕمان لێ بدەنەوە. یعنی لە زستانە وەزعمان زۆر خراپە، باران و قوڕ و لە هاوینیشا بەدەست تۆزۆ ئیدارەمان نییە، بەخوا وەزعێکی زۆر خراپە. یعنی داواکارین لە حکومەتی هەرێم ئەمجارە ئەم منتیقیش قیرتاو بکە و بەڵکو لەم نەعامەتی و تۆز و باران و قوڕە نەجاتمان بێت. سەرۆکی شارەوانی ناحی شۆرشیش هۆکاری دواکەوتنی پرۆژەکان بۆ هۆکاری هونەری دەگەڕێنێتەوە. دیارە ئەو پرۆژانی کە ئێستا باسەکرێ و جەنابدان باسی ەکەن کە خەڵک لێ لێ هەیە، ئەو پرۆژانە هیچی زیاتر لە بابڵین دوومانگیەکە دوومانگونیوە دەست بەکاربوونە، زیاتر لە بواری ئەوەی بابڵین پرۆژەی قەرەنجیرەکان فەتەیەکی کەمە وابزانم هەفتەی پێش و پرۆفایلەکەیان تەواو کردووە دەست بەکاربوونە، بەڵام بەهۆی ئەم بارانبارینەوە وەستاون. پرۆژەی دووسایتکردنی شەقامەکانمان دیارە هەموو پرۆژەیەک ئێمە کە لەسەد بابڵین لە ئەوڵەوە دەست پێیەکەی ئەم پرۆژەیە برینێکی زۆرانەیە، 70 سانتیمە بێ لەو پرۆژەیە بپڕن لەسەر جادەکان، دوایی فەحسێک وەرەگرن لە خۆڵەکەی کە بێڵەن سەبکرێت. ئەم فەحسە دیارە کە فەحسات شتەکانمان بۆی وەرگرتووە، بارانەکە باری کە بارانەکە باری ئەبێ جارێکی کە ئەو کابرای کۆمپانیا بی بابڵێن کوتانەوەی بۆ بکاو، جارێکی کە فەحسی لێ وەرگێت تاوەکو بتوانین تێکەڵی تێکەین. سەرۆکی شارەوانی ناحی شۆڕشەوەشی پێڕاگەیاندین لێ ئێستادا بڕی زیاتر لە 36 ملیارد دینار بۆ جێبەجێکردنی پرۆژەکانیان تەرخانکراوە و وتیشی کار بۆ دەکەن پرۆژەکانیان بە زووی تەواو بکرێت. عومەر غەریب، کەناڵی کورسات، ناحی شۆڕش.